پێناسەیەک بۆ باوک. باوک واتە گەرمی ماڵێک. باوک واتە شانێکی مەردانە. باوک واتە فرمێسکی شاراوەیی. باوک واتە دڵێکی باراناوی. لە دەورت گەڕێم دەرمانی دەردم. ئاخر تۆ پشت و پەنامی. بەڵێ پشت و پەنا. وەکو بڵێی هەزار کەسم لەگەڵە کاتێک لەگەڵمیت. هەزاران غەم لە پشت پێکەنینەکانتەوەیە دەزانم. ئاخر پێم بڵێ تۆ چیت کرد لەگەڵ دڵە بچووکەکەتا؟ خۆت وێڵ کرد تاکو من گەورەکە من بۆ ماندوو بوونەکانت بمرم ئەی بابە گیان. دەرمانی دەردم لە دەورت گەڕێم ئاخر تۆ پشت و پەنامی. وەکو بڵێی هەزاران کەس لەگەڵمایە کاتێک لەگەڵمیت کاتێک لەگەڵمیت.